ما ظهرت الفاحشة في قوم قط حتى يعلنوا بها إلا فشى فيهم الطاعون والأوجاع التي لم تكن مضت في أسلافهم الذين مضوا. ئەو فاحیشەیە جا دەرەجەیەک فاحیشەی نێربازی ئەنجا زیناش لە هەر قەومێکدا بڵاو بێتەوە و تەواو ئیعلان بکرێ ئیلا خوای پەروەردگار تاعون و نەخۆشی وایان بۆ دەنێرێ کە پێشتر لە باوباپیرانیاندا نەخۆشی وا هەر نەبیستراوە. ئێستا الحمدللە دەڵێن نەخۆشی نازانم ئاوڵەی چی پێ دەڵێن مەیمون چی لەوانە سەری هەڵداوە. دیقەتان نەداوەتێ هەرچی نەخۆشی و بەڵایە کە دێ لە وڵاتی کافرەوە دێ وردە وردە نەقڵ دەبێ بۆ وڵاتی مسوڵمان. با پیسن، قەومێکی پیسن نەک هەمووی بڵێین ئەوەی کە لە فیتڕەت لا دەدات. ئەگینا هەیە مسوڵمانە و هەیە ئیماندارە و لە وڵاتی کافریش هیجرەتی نەکردووە و نەهاتووەتەوە، هەر لەوێ لەدایک بووە و هەر لەوێ دەژیت. بەڵام ئەوانەی کە لە فیتڕەت لایاندا، لە دین لایاندا، فاحیشەی ئاوا دەکەن کە ئەنواع نەخۆشی بە دوای خۆیانەوە دێنن. ئایدس لە کوێوە هات؟ لە وڵاتی مسوڵمانەوە سەری هەڵدایە، لەوانەوە، لەوانەوە. نەتیجەی زینا و نەتیجەی ئەو فاحیشەیە قێزەوە نەبوو. لە ڕابردوودا تاوانی نێربازی تاوان و قێزەونی بوو، هەروەکو قانون و یاساش کەس جورئەتی نەکردووە، کەس ڕووی نەهاتووە هیچ وڵاتێکی کافریش کە بڵێ ئەمە شتێکی باش. وردە وردە لە قەڕنی 20 سەرەتاکانی وردە وردە هاتن مستەلەحی فاحشە و داوێن پیسی و بەدڕەوشتیان گۆڕی ناوێکی تر و مستەلەحێکی تریان بۆ دانا، الشذوذ الجنسی. ئەوە پێشوو الشذوذ الجنسی. شذوذ الجنسی چییە؟ فلان شاذ جنسيا. شاذ یعنی لادان لە جەماعەت. من شذ، شذ یعنی بۆ نمونە خەڵک هەمووی لێرە دانیشتوە، تۆ بە تەنها بچی بە جیا دانیشتی لە خەڵک. جا هەر کەسێک ئەو تاوانە قێزەونەی کردبا لە قانونی وڵاتان پێیان دەوت الشاذ جنسيا. لە ڕوانگەی جنسی شاذە، خەڵک هەمووی مەیل و تەبعی ئەوەیە کوڕە هاوسەرگیری لەگەڵ کچێ بکات، کچە لەگەڵ کوڕێک بیکا، کەچی ئەوە مەیلی جیاوازە، تەبیعەتی جیاوازە، دەیان دەوە شاذە، شاذ جنسيا. شاذ جنسی بە نەخۆش دادەندران، دەیان دەوانە نەخۆشن، پێویستیان بە چارەسەری نەفسی هەیە، ئامۆژگاری بکرێن، بهێنرێنەوە ناو کۆمەڵگای مرۆڤایەتی، چونکە دەرچوون لە کۆمەڵگای مرۆڤایەتی، دەرچوون لە ڕوانگەی جنسیەوە. وردە وردە تا هاتە سەر ئەو سەردەمەی کە ئێستا ئێمەی تێداین، ئەو مستەڵەحەشیان لابرد. کاکە نابێ پێیان بڵێ شدودی جنسی، شاد جنسیەن، نابێ پێی بڵێ ئەمە دەرچووە لە کۆمەڵ و لە یاسا و ڕێسا دەرچووە، لە عورف و عادەت دەرچووە. نا، نابێ پێی بڵێ نەخۆشن ئەمانە، پێویستیان بە نەسیحەت و چارەسەریە. ئەمانە حڕیەتی شخصی خۆیانیان هەیە، ئەوانە مثلین. یعنی چی مثلین؟ یعنی ئێستا زەواج سێ جۆرە. جاران یەک جۆر بوو، ژن لەگەڵ پیاو، پیاو لەگەڵ ژن یەک جۆر بوو. ئێستا نابۆتە سێ جۆر. چی ئەو سێ جۆرە؟ پیاو لەگەڵ پیاو، ئەوە قانونی بۆ دانرا، دروستە لە نەرویج و لە هەندێ وڵات ئەمە دروستە. ئەی جۆری دووەم چییە؟ ژن لەگەڵ ژن، ئەوەش جۆری دووەمی زەواجە و لە قانون و مەحکەمە و یاسا تۆمار دەکرێت. جۆری سێهەمیشیان ئەوەی خەڵکی دەیکات، ژن لەگەڵ پیاو. سێ جۆر زەواج هەیە، سێ جۆر زەواج. سبحان الله، ئەوەی کە فاحیشەیەک بوو قەومی لوط کردیان، خوای گەورە عەزابێکی دان هیچ قەومێک بەو شێوازە عەزاب نەدراون.